شەنگێری یەکێکە لە پیشە کۆن هەرە کۆن و سەختەکانی هەورامانەت و لە گوندی ئێمە، گوندی زەڵمیش، لە دێر زەمانەوە بووە ئەم پیشەیە هەبووە. ئەم پیشەیە کە پیشەیەکی سەخت و دژوار و ناڕەحەتە، کەمترین کەس دەتوانێت بیکات، بەدیلیش نییە. ئەوە یەکێک لە سەختیەکانی ئەوەیە، ناڕەحەتیەکانی ئەوەیە کە بەدیلی نییە. لەباتی ئەوەی کە بەم دارە ئەم گوێزە بتەکەین، شتێکی تر نییە ئەم گوێزە بۆ بتەکەین. لەوانەیە لە وڵاتانی ترا هەبێت، بەس لە وڵاتی ئێمە نییە. بێ بچێتە شوێنێک مەترسی شکانەوەی نەبێت، شکانەوە و کەوتنە خوارەوە نەبێت. خوا نەخواستە ئەگەر بە دارگوێزێ بکەویتە خوارەوە، لە ڕێیا ئەگەر ئەجەل هاتبێ کۆچی دوایی بکەیت، دەگینا شوێنەکە دەرەشکێت، دەستێک قاچی شوێنەکەت هەرەشکێت. لەبەرەوە پێویستە بەیانی کە هەڵەسی بەرەو ئەم ئیشەیەت، دوای بیسمیلایی شایەتمانیش بێینەوە لە ڕێیا لەسەر گوێزەکە بکەویتە خوارەوە کۆچی دوایی بکەیت. دوایەوە جەماعەتێکی تر بە هەرەوەزی، هەر قەدیم چۆن هێناومانە بە هەرەوەزی، یا خوشک و برا یا ماڵی خۆمان، ئاوا بە هەرەوەزی ئەیچنینەوە و دوایی ئەیێنین لە شوێنێکا کۆیەکەینەوە و پاکیەکەین و دوایەوە ئەیبەینە شوێنێک دوو سێ ڕۆژ خۆر لێی با وشک ئەبێ و خۆی بە عام زەڵم گوێز کەم ئەگرێ، وەکو گوێز ئەبێت لە شوێنێکا بێ کوێستان بێ. ئێرە بە حوکمی ئەوەی گوندی ئێمە تۆزێک گەرمیانە، گوێزیش عادەتی وایە لە شوێنێکی کوێستانی زۆرتر ئەگرێ و گوێزیشی باشترە، بەڵام وەڵا بە عام گوێزی زەڵم گوێزی لای ئێمە باشە. من خۆم شەنگەرم، هیچ ئامێرێک نیە بچیتە سەرەوە و خۆت بەسیتۆ یا لە شوێنەکانی تر ئەگەر هەبێت لای ئێمە تا ئێستا نییە و من لەبەرچاوم نەکەوتووە و شتانەم نەبینیوە. وەکو تریش نەوەڵا بۆ پاککردنی ژەر ئاوا بەدەست پاکیەکەین، ئاوا پاکیەکەین و هیچ ئامێرێک تا ئێستا بۆ ئێمە نەبووە و نەمان بینیوە.